شورش سرمه روزنامه‌وان و چاودێری سیاسی راستەوخۆ لەگەڵ کورد کۆنێکشنە. کاک شورش سپاس بۆ ئامادە بوون تو بەسەرەتا بچمە پرسیارەکەم. هێندەی ئەوەی خودی دانالد ترامپ کەسێکی مشتومڕ لەسەر بوو پێت وایە بەڕێوەبەرایەتیەکەشی بە هەمان ئەندازە مشتومڕ بێنێتە ئاراوە لەسەر ئاستی سیاسی؟ بێگومانەوە بڵێنانەی کە لە کاتی هەڵمەتەکانی هەڵبژاردن دەدرێن و لە دوای سەرکەوتن و گرتنە دەستی دەسەڵات دەگۆڕێن. بەڵێنەکانی دۆنالد ترامپیش بە هەمان شێوە دەبێت. بۆ نمونە پارتی کۆماری کە لە کاتی هەڵمەتی هەڵبژاردن هەموو هەوڵێکی دا بۆ دوورخستنەوەی کاندیدکردنی ترامپ بەڵام بۆی نەچووە سەر، ئێستا لە نزیکەوە کۆنتۆلی ترامپەکە هەر بۆ مەبەستەش بینیمان کە سکرتێری گشتی پارتی کۆماری پرینس پرایباس بوو بە سەرۆکی دیوانی سەرۆکایەتی ترامپ لە کۆشتی سپی. ئەمەش ڕێخستنەوە و دروستکردنی هاوسەنگیە. بەڵێ، لەگەڵ ڕاگەیاندنی ئەنجامەکانی هەڵبژاردندا ناڕەزاییەکی زۆر بەرامبەر بە ترامپ هاتنەوە. لە پێکهێنانی ئەم بەڕێوەبەرایەتیە نوێیەدا پێت وایە ترامپ بتوانێت متمانەی تەواوی گەلی ئەمریکا بۆ خۆی بەرێ؟ بێگومان دروستکردنی متمانە لای ئەو هاوڵاتیانەی بەتایبەتی کە دەنجیان نەدا بە ترامپ ئەبێ ترامپ بەڵێنەکانی خۆی جێبەجێ بکات بەتایبەتی سەبارەت بە چارەسەرکردنی کێشەکانی ئابووری لە ئەمریکا، چونکە ئەو چینەی کە دەنجی نەدا بە دەنجیدا بە ترامپ وەکو پرۆتێستێک چینی کرێکار بوو، وەکو ناڕەزاییەک بەرامبەر بەو 8 ساڵەی ئۆباما کە چارەسەری کێشەکانی نەکرد بوو ئەبێ هەوڵ بدا چارەسەریان بکات. زۆرێک هەر لە ئێستاەوە پێشبینی بۆ سیاسەتە دەرەوەیەکانی دۆنالد ترامپ یا بەڕێوەبەرایەتی نوێ دەکەن، بەڵام پرسیارەکە لەوەدایە ئایا ترامپ دەتوانێت ئاڵوگۆڕێکی بنچینەیی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بێنێتە ئارە؟ کاگوڵێن بە بۆچوونی من نەخێر ئەو گۆڕانکاریە گەورە ڕوونادات، چونکە ترامپیش وەکو ئەو سەرۆکانەی پێش خۆی پابەند دەبێ بە پاراستنی بەرزەوەندی نیشتیمانی ئەمریکا. هەرچەندە ترامپ باسی چەند شتێکی کردووە، لەوانە ئەو چەترە پاراستنەی کە لەسەر ئەیکەن بۆ عەربی بۆ سعودیە و بۆ قەتەر و کوێت و ئیماراتەکان لەوە باسیەوەی کردووە کە ئەبێ پارەیەک بدەن بەرامبەر بەو چەتری پاراستن. وابزانم ئەوە خۆی لە خۆیدا وەکو گۆڕانکاریەکی بچووک لە قەڵەمەدرێ، چونکە سەرۆکەکانی باسی ئەویان نەکردووە. بەڵام ئەوەشمان لەبیر نەچێکە لە ئابی ڕابردوو ئەمریکا گرێبەسەکی لەگەڵ سعودیا واژۆ کرد بۆ کرینی چەک و تانک بە بەهای 1 میلیارد و نیو دۆلار. ئەمەش لە قازانجی ئەمریکادایە. باشە، کاک شۆڕش بۆ کورد چۆن دەبێ؟ یعنی هەندێک پێیان وایە بەهۆی ئەوەی کە ژمارەیە لە ئەندامانی ئەم کابینە نوێ یان بەڕێوەبەرایەتی نوێ دۆستی نزیکی کوردن لەوانەیە بۆ کورد زۆر باش بێ، ڕای جەناب چییە؟ کاکە بڵێن، لە ڕاستیدا گەشت بین نیم لەسەر ئەو گفتە، چونکە ترامپیش وەکو ترامپ و بەڕێوەبەرایەتیەکەشی ئەوە نییە کە پاڵپشتی کورد بن. ڕاستە لە زۆر وتەدا باسی وەکراوە کە کورد وەکو ملەتێکی ئازا و شەڕکەر لە قەڵەم دراوە، بەڵام من وەکو کوردێک حەزمە کرد من ئازاد و سەربەخۆ بام لەوەی کە بە مرۆڤێکی شەڕکەر و ئازا ناو ببردێم. لە هەمان کاتە ترامپ ئێستا ڕاوێژکاری یەکەمی هێنری کیسینجەری 92 ساڵە کە لەوەمان لەبیر نەچێت هێنری کیسینجەر یەکێک بوو لەو هۆیانەی کە کەوتنی شۆڕشی ئەیلوول و شکستهێنانی شۆڕشی ئەیلوول. کاک شۆڕش، زۆر سوپاسە دەکەم. شاهین، سوپاسی.